کرا بفرا بسر سرمایا آرام آرام دێتە خوارێ زۆر دڵخۆشحاڵم کە ئەڤڕۆمە سەردانە چیای کۆڕێکی کردەوە کە بۆ یەکەمین جارە کە بەفر بارید ڕاستی جاوێکی زۆری خۆشە و ئەف ساڵە ڕاستی چ باران و بەفر ناتینە بۆ یەکەمین جارە بەفر بێت دیمەنێکی زۆری جوانە چیای کۆڕێکی دێتە خوارێ ئەوادەم تاک و بایانی چاولێگنانێ هەر ببارێ هەر ببارێ هەر ببارێ ئەمڕۆ زۆر خۆم بە خۆشحاڵە زانم کەوا سەردانی زنجیرە چیاکانی کوردستان کرد بە تایبەتی چیای کۆڕەک کە بۆ ئەم ساڵ بۆ یەکەمین جار لە چیای کۆڕەک بەفرباری و زۆر خۆشحاڵشم بۆی هاتوومە کاتێکی خۆش بەسەر بەرم لێرانە زۆر دڵخۆشم چونکە ئەم ساڵ نای ئەوە نەئەکرا کە هازوو بەفر ببارێتن بۆیە زۆر زۆر خۆم بە خۆشحاڵە زانم و بۆیە هەر زووش بڕیارم لە سەردانی وێرە بکەم باتاوە لانەکەی خۆم ئەو نازانێ چەند حەزەکەم ئاهی دڵباو بەفرە بشۆم هەر ببارێ هەر ببارێ